إنه الموت الذي قال تبارك وتعالى فيه كل نفس ذائقة الموت كل نفس ذائقة الموت وإنما توفون أجوركم يوم القيامة فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور. خوای پەروەردگار دەربارەی ئەفەرمێ، هەموو نەفسێک ئەبێ مردن بچێژێ، هیچ کەسێک نییە لێی ڕابکا، وە پاداشتانیش ئەو کاتەیە، وانما توفون اجورکم یوم القیامە، دونیا قاعەی ئیمتیحان و هۆڵی تاقیکردنەوەیە بەڵام کاتی پاداشت دانەوە پاش مردنە، جا هەر کەسێ لەو ڕۆژە پاداشت بدرێتەوە. بەوەی کە لە ئاگری جەهەنم ڕزگاری ببێ و بخرێتە بەهەشتەوە بەڕاستی ئەوانە بردنەوەی ڕاستەقینە بردویانەتەوە، فقد فاز، ئەوانە بردنەوەی ڕاستەقینە بردیانەتەوە و ئەم ژیانی دونیایە خۆشەویسەکانم تەنها لەزەتێکی هەڵخەڵەتێنەرە و هیچی تر، هۆڵێکی تاقیکردنەوە و هیچی تر، هەندێ کەس لێی بۆتە هەموو شتێ، بەڵام مەخابن شتی وا نییە. مناڵ بی، گەورە بی، کە ئەجەلت هات ئەبێ بمری، ئەمیر بی، وەزیر بی، گەزیر بی، دەسڵاتدار بی، ئەبێ هەر بمری، دەوڵەمەند بی، فەقیر بی، ئەبێ هەر بمری، هەموو نەفسێک ئەبێ مردن بچێژێ ئیلا زاتی اللە نەبێ کە خاوەنی هەموو شتەکانە. کل نفس ذائقە الموت. کەس نیە لێی ڕزگاری ببێ، کل نفس. پاشان خوای تعالی لە سورەتی ڕەحمانا ئەفەرموێ، کل من علیها فان، کل من علیها فان. سەر ئەم زەویە هەمووی تووشی فەنا تێ، تووشی تیاچوون تێ. کل من علیها فان ویبقی ویبقی وجه ربک ذو الجلال والإکرام. ویبقی ئەوەی کە باقیە بەس اللە یە، ذو الجلال والإکرام. کەوابوو خۆشەویسەکانم مردن عامە و گشتیە، عام لا خصوص، لا خصوص له، تایبەتمەندی نیە کەسانێکی بەر بکەوێ و کەسانێکی بەر نەکەوێ، موتڵەقە و کەسانێکی لێ بەدەر نیە، بەڵکو هەموو خەڵکی ئەگرێتەوە، حەتمیە و لازمە، یەعنی بە تەئکید دێ، لازمە و ڕاکردنی لێ نیە، لەناو دۆڵەکانیشا پێت ئەگەیێ، ئەگەر لەناو دۆڵێکا خۆت بشاریتەوە، لە ژێر ئاوێکا لەناو غەواسەیەکا خۆت بشاریتەوە، ئەگەر لە لوتکەی کێوەکانا خۆت بشاریتەوە، ئەگەر بە تەیارەیش بچیتە ئاسمانگا، بە قەمەر سناعیش بچیتە ئاسمانگا، هەر ئەتگرێتەوە. أینما تکونوا یدرککم الموت أینما تکونوا یدرککم الموت لە هەر شوێنێکا هەن. أینما تکونوا یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدە. لە هەر کوێیا بی ئەگەر قەسرێکت کردبێ لە هەڵهەڵەی ئاسمان، لە هەر شوێنێکا لە بنی بنی زەویە، لە ناو دەریاکانە، مردن خۆی پێت ئەگەیەنێت و مەلائیکەی مەرگ پێت ئەگا کە ئەجەلت هات. کەوابوو مردن ڕاکردنی لێ نییە. وەکو شاعری کورد موتیع جەباری فەرموویەتی. هیچ کەس نامێنێ ئەلەم دونیایە هیچ کەس نامێنێ ئەلەم دونیایە هەر وەک کەسی تیا نەبێ وەهایە تەخت ئەبێ هەرچی شاخ و چیایە ئەوەی بمێنێ تەنها خودایە مردن لە رێگەی هەموومانایە ئەبێ هەر بمری فەرمانی خوایە. بوبەکری هاورێی رسول اللە بێ وەک ئیمام عومەر حەقی لەلا بێ وەک ئیمام عوسمان گەر بە حەیا بێ وەک ئیمام عەلی شێری خودا بێ لەگەڵ ئەجەلی هاتە نێو کایە. ئەبێ هەر بمرێ فەرمانی خوایە. ئەگەر درێژ بێ وەک نوح تەمەنی، وەک زۆراب وابێ گورز و کەمەنی. گشت دونیا بکڕێ بە دەوڵەمەنی، هێز و دەسڵاتی بە کاری نایە، ئەبێ هەر بمرێ فەرمانی خوایە. وەک نەبی یوسف ئەمەندە جوان بێ، وەکو سولەیمان زمان ڕەوان بێ، تەداوی بکا وەک لوقمان وابێ، یا با مەلیکی هەموو جیهان بێ، دڵ خۆی خۆش نەکا بە پلە و پایە، ئەبێ هەر بمرێ فەرمانی خوایە. ئەگەر وەک هیتلەر قائیدی شەڕ بێ، بە یەک هاواری گشت دونیا کەڕ بێ، خۆی حوکمڕانی بەحر هەم بەڕ بێ، بە ساتێ بگرێ گشت ئەم دونیایە، ئەبێ هەر بمرێ فەرمانی خوایە. هیچ مەجالێکی تیا نیە خۆشەویسەکانم. ألم تر كيف ضرب الله مثلا كلمة طيبة كشجرة طيبة كشجرة طيبة أصلها ثابت وفرعها وفرعها في السماء.